پشیلەکەمان کردی ڕۆژە لای ڕۆژە پشیلەکە ڕۆژتای ڕۆژە ڕۆژە ئەجا پشیلەکە کردی ئەجا پشیلەکە نانی خوارد ئەجا نانی خواردی ئەجا لەگەڵ سێتە تەماشام کە خواردی تەماشام شێشە خواردیە تەماشام کە ئەجا خۆتە نێری پشیلەکە چی خوارد پشیلەکە نونی کڕی پشیلەکە نونی کڕی پشیلەکە نونی خواردیە نانونی ناخورێ نونی دانی شوست بە نونی پشیلەکە چۆن شوشتی ئەها چۆن پشیلەکە ئەها شوشتی وەک باشوێت شوشتی ئەها کردی پشیلەکە تەواوە کا چۆن شوشتی کابرێ ئەی تو خۆش شوست سەری خۆش شوست